بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. أمر لقل أراستي جمار الدوي كومال كاريه بين ببشتباني خواهي قبر باسك لبيكري إداري كاريخ خستنا بيقو من وقت كاروتي چي فكري بناب خلچي أبلاو بيتو كومالاني چي خلق همو استعابية كنو وري أقرنو با بلو آستي جاواز ليتي أقن بيوي بابن دبن أي جيمنو أما سيشتي جاوازي مهم راديتي أقشتني خلچي لأفكار بری پابندون پیوی گاند نوشی چون یتی گاند نوی همتی گاند نوی انجا دقا و دقی گاند نوی اما نه خلق تیار جاوازه بیت و بوی پلو آستی خلقی حتما جاوازه بیت لم رو تشا پیویسته پلو آستی خلقی دیاری بکین او کسانی که سرطان هاتون ام رو تیان قبول کردوا و کوتون تخوندنی آستی یکم پیانو تره هاو دین امر قناغي كما سيب لمن هي هاو دين هاو بير هاو ري بجوري بيكري اسكي جستا بدن دياري من كردوا همو انسانك لباليا بونمونا ام اسقانانا هي تو سي جم قد ليرا هي سي بارشا اسقانت ليرا هي لبنجكانا كفيوستن بيجي جيتر ليرا دوای دو تر لبازو تا هیا دو اسقانی گورا یکی تر لقال تا هیا دوانی تر یکی بولای دفعشان روشتو تو یکی چی تر شانو ملی همون گردو اهم مجموعی بستو پینچ اسقانه الله تا خوی طبیان لبستو پینچ زیادره بلام ام بستو پینچ اسقانه سره چی که یک تریان گردو اما نوی بی کن با پیکره چی اداری ام روتا بی بین پیش لسرتا و تو چوار کسی لگرچه کهی لشاره کهی اما فرق ناکه لگرچه چی سنی یا لگرچه چی کرکوک لبریستولی لبریتانیا یا لترکوی لفنلندا مهم اوه تو چوار کسن یچک لئوه مستوای زورتره بطبیعت حال دینداری بیشتره عمری زورتره خواندنی زورتره اشتی چی لو بابتا بلان پیکو اتوانن هموتان اما بخوانن کتابکان بخوانن كتابه كان همو شرح كراو من خوم شرحم كردونه تو كتابه كان لبردستا ابي وجو اجري لو شرح كردني من يا خوتان شرح يا كانوا لنا خوتان كوابو يستسيها ودينا يكي كشبو بها وبير ام كسيبو بها وبير جارب بمؤقت خستو مانتا وكويك تي بي بي تشوينتا ياريا كوا ابي يكي بقولشي داني اما كي يكي كماني اختصاصي قولشي تيكا بيه عادة هلين ورا تو بالا برسترا تو سوكتري تو جرأة زورترا خود بي بعرزاك و ابو با اوكين بقولشي اوه تو انا ارا كردني كي زورتري هيا علين تو ورا ليرا اوه شوتي با قوتر علين تو ورا ليرا بو هدافيت يكو بو قول كردن بلا بخو امانا اختصاص يعني نيا هر كسي چي كشارزا و بسپوري تو بي بيا بي امانا قبولناك علين تان خم الدورو هر یه چگل معنا تعلیماتی خوان وره گرنو دعایی گل چی با گل چید یکا اوی هرش بره با هرش بردن ام ایشه شر و هایه بلام لسرتا و بوی نظمی همو من تگنه چه چون که ناکره ام همو خلقی که هایه پرسیاری چی اداری هایه لمنی بپرسید اما بوی نمونوائی لده هزار کس لم روته ایشه که ام هزار کس خو ناکره هزار کس چاره و که لمن بپرسید و چون بک پیوست نظمی هم کن، پیوست ریچی هم کن، رخست نکه باشترین رخستن اوه به پیم پیکره اسکیه بید. نسل و پارتی ویچیتی نه لکسی تر دور گرتو، نه لمافیا و چپیکانی جیان دور گرتو، نه لیبرال و حزب علنی ورد گرتو. دیبم پیکره اسکیه، سه هاو دین هاو بیرک بر پرسلیه. پاشن، ام مجموعی که همان نیستا، پانزه کس هاو دینه، پینج کس هاو بیرن، اما بیست. مسئولیتی اداری ام بیست کسا اکیو تا سر پینچ کسی تر که من لو پینچ کسا اپرس مونج ابی بپرشه مثلا او پینچ کسا ام دو بازوی کلی راهن یا چی چن اداریه اما مسئولی پیا کردنی کتیبکانه مسئولی ورگردنی لسطاسی یا
یارمەتیان بۆ بیت المال یارمەتی هەموو ئیشە ئیداریەکان کارە ئیداریەکان لە ئەستۆی ئەم پیاوەیە ئەمە ئیدارەیە مدیرە مفتیشە ئەگەڕە بەسەر هەمووانە ولایەنی ئیداری و مالی هەر لە زیمەتی ئەمایە یەکی تر لە تەنیشت ئەوە هەیە ڕاوێژکارە ئەم ڕاوێژکارە لەوانەیە ئەزموونی زۆر بێ لەوانەیە چاوکرانەوەی زۆر بێ دید و تەسەوراتێکی قوڵ و بەرفراوانی هەبێ زۆرتر بخوێنێتەوە ئەمە ئەبێ بە ڕاوێژکاری ئەم باڵە 25 کەس ئەم ڕاوێژکارە لەگەڵ ئیداریەکە یەکی تریان لەگەڵە ناوی هەستەوانە ئەم هەستەوانە لایەنی ئەمنیە خوێنێت نەسمرین ئەو کەسانەی هاتوون لەناو ئەم ئیشەیە کارەکەن چالاکی خۆیان خستۆتە ئیش جاسووس نەبن ئەگەر گومانمان لە یەکێ بوو کە جاسووسیەکە بۆ شوێنێکی تر ماندووی کەین بە دەرس دەرسەکانی بە زۆر بدەینێ هەتا یا قەناعەت یەگۆڕین یا نایەڵین لە پلەی یەکەم دەرچێ لەبەر ئەمە ئیشی هەستەوانە بزانێ ئەم کابرایە چێ سەروتر نوێنەری ڕێبەری تیایە من نوێنەری ڕێبەریەکە دانێ جاسووس نییە بەسەر ئەوانی ترە بەڵام ئەمە نوێنەرێکی ئیداری ئەو شوێنەیە کە ئێوە تەعلیماتەکان پێویستە بچێتەوە لای ئەم پیاوە بۆی ئەم حەلقە موباشەرەکە دوایی لە سەروتریشەوە هاوڕێیە ئەم هاوڕێیە کتێبەکانی هاودینی تەواو کردوون بە زانست و پەروەردە و جیانی هەرەوەزی چۆتە سەروتری ئەمەی دووهەمیشی تەواو کردووە کە هاوبیرە زانست و پەروەردە و جیانی هەرەوەزی لە میشە تەواو کردووە بۆ بە بەرپرسی 25 کەس ئەنجا ئەم هەیکەلەی کە دروستە بێ ئەمە باڵێکە 25 کەسە باڵی دووهەمیش 25 دوو باڵی تریش 25 ئەمە 100 کەس ئەنجا دێننە سەر ئیداریەکە کەوا بوو گەرمانێ لە ناوچەیەەکە 100 کەس دروست بوو بێ ئیدارەیان ببین بەڕێ پێویستیان بە یەک جەستە ئەم جەستەیەش 4 باڵی تایە هەر باڵێک هاوڕێی بابەڕێوکرد مەسولی 25 کەسە بەخۆیەوە و هەر یەکیش لەوانە 4 کەسی لەگەڵایە هاوڕێ نوێنەری ڕێبەری هەستەوان ڕاوێژکار و ئیداری ئەم 5 کەسەش مەسئولن لە 5 هاوبیر لەگەڵ 15 هاودینە هەموو شتێکیان بەم شێوەیە متابەعاکرێتەوە ئەمە ئاسانکاریەکی زۆرمان بووکە ئەمە تەنزیمی حیزبی نییە من لە تۆ بپرسنەوە حەفتانەیەکێ بێم حاسەوەی تۆ بکە و کۆبنەوەمان وایە وایە وەکو ئەوی کە لە کوردستانە ڕاهاتوو نیە ئەمە نامانوێت ئەمە بکەین ئەنجاشمانەوە گۆڕانکاریە کۆین بۆ پشوو درێژەیەکی زۆر زۆر توولانی وزەیەکی زۆر بەگەڕخەین بێەوەی زەختی ئەحزاب و جاهلیەت و مخابرات و شوێنانیان کوێتە سەر هەر کەسی کێش بگیرێ کاک خۆم تەنزیمی نین خۆ من حیزبایەتی من نەکرد خۆی ئەمە هیچ وەرەقە و ڕەسمیات و جل و بەرگشتێکی ئەمان لە بەردەستان نیە کەوا بوو ئەمە زەروریە بەم شێوەیە پەیکەری ئیداریەکە دروستکەی خۆت و ئەوانەی کەسی قەیان پێکەی ئەو 4 کەسە پێکەوە با کەسی تر نەتان ناسی ساڵێکی پێ بڕواکە بەیەکەوە ئیشەکەن دوای ئەوە ئەو هەیکەلە دروست ببێ هیوادارم هەموو بیگەڕنە گوێ بۆی هەمومان وەکو یەک بجوڵێین وای پەروردگار یارمەتی دەری ئێمەش و ئێوەش بێ و زەمان بەگەڕخان لە کۆمەڵکاریەکی مەرکەزی ئیدارەیەکی بەهێز کە بزانین مافو ئەرکو دەسەڵاتمان چییە ئەقوولو قەولی هذا وەستەغفر الله لی و لەکم و جەزاکم الله خێرا و السلام علیکم و ڕەحمة